ئەمجا ئەڵێ بەو کەسانەی کە شایەتن، لا تکتموا الشهادە، شایەتەکە مەشارنەوە. لەولا فەرمووی زەخت لە شایەتەکان مەکەن، هەڕەشەیان لێ مەکەن، وەڵا ئەتکوژم بێی بۆ شایەتی. لەم لاشەوە فەرمووی مەیشارەوە، شایەتەکە وەک خۆی بدە، وەک خۆی، بێ زیاد بێ کەم، وەک خۆی. ولا تكتموا الشهادة ومن يكتمها، خوا پەنامان بدا و کەسێک شایەتەکە بشارێتەوە، فإنه آثم قلبه. سبحان الله، لەولا فەرمووی إنه فسوق بكم، وانە لەیلا زۆر خەتەرترە، ئەفەرمێ دڵت گوناحبارە، دڵت گوناحبارە. بۆیە بەخوا بەخوا هەر کەسێ شایەتی بشارێتەوە وەی لە حاڵی، زۆر گوناحێکی گەورەیە. خۆ خۆتان شەزانن پێغەمبەری خوا صلی الله علیه و چۆن هەڕەشە لەو کەسادا، باسی کەبایری کرد، باسی یەک دوو لە کەبایرە گەورەکانی کرد، شیرک و چی و چی. پێغەمبەر هەر ڕاکشا بوو تۆزێ ئاوا، وەکو چۆن بڵێ لای ئێمە لە گەرمیانی ئەڵێ هەڵاژا بوو، لای جەنابتان ئەڵێ ڕاکشا بوو، تۆزێ شانی دابووە. بەس کە گەشتە سێیەم فەرمووی شایەتی درۆ، شایەتی درۆ. ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دانیشتەوە، ئەڵێ ئەوەندە دووبارەی کردو سەحابەکان ئەڵێن والله بەزەیمان بە پێغەمبەرە، حەزمانە کرد بێدەنگ بێ، ئەمەندە عەزێتی خۆیدا. یعنی وەکو چۆن بڵێ ئێمە تێگەیشتین ئەی پێغەمبەری خوا، ئیتر خۆت ماندوو مەکە. پێغەمبەری خوا ئەیویست تیان گەیەنێ کە یەک بە دانیشتنەکەی کە ئەم مەسەلە چەند خەتەرە، دوو بە دووبارەکردنەوەکەی، بە دووبارەکردنەوەکەی ئەڵێ ئەوەندە دووبارەی کردەوە ئەمان خۆزگایە لەوە زیاتر خۆی ماندوو نەکا. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم والله بما تعملون علیم، هەر کارێکیش کە ئەیکەن خوای گەورە زانایە، بێگومان زانایە، ئەزانێ درۆکەی ڕاستەکەی، شایەتی درۆ دەی ڕاستی ئەڵێی.